یەکەم ڕگەر ناکەوە. لە کاتژمێر هەشتی بەیانییەوە پرۆسەی دەنگدانی گشتی لە پارێزگای سلێمانی دەستی پێکرد. بە پێی تۆماری نوێی دەنگدەران لە پارێزگای سلێمانیدا زیاتر لە ملیۆنێک و 300 هزار کەس مافی دەنگدانیان هەیە و سەرجەم قوارە سیاسیەکان و بەشێک لە ڕێکخراوە نێودەوڵەتیەکانیش چاودێری پرۆسەکە دەکەن. ئەم مەکتەبە ڕەوشەکە تا ڕادەیەک باشە، بەڵام ڕێژەی بەشداری خەڵک کەمە. بەڕاستی بەشدار نەکردنی خەڵکیش لە دەنگداندا بە ئاراستەیە کە لە قازانجی دەسەڵات دەمێنێتەوە، بۆیە داوا لە هاوڵاتیانەکەین کە بەشدار من لە هەڵبژارنەکەیە. تەنها ئەوەنەیە ڕێژەی بەشداری کەمە لە هەندێک مەکتەب و شوێن هەبووە تۆزێ خلوقات و بەجنسیە و بێتەسکەرەوە ویسیانە دەنگبەن، بەڵام تاکو ئێستا ڕێگری کراو نانێشتۆ کەسانە دەنگبەن کە هەردوو پێناسەکان بە وەکو ڕێکوپێک پێنەبێت. هاوڵاتیان بەسەر جەم چین و توێژە جیاوازەکانەوە ڕوویان کردە سندوقەکانی دەنگدان. ئەو هاوڵاتیانە دەڵێن دەنگیان بە کاندید و قوارەی سیاسی بڕواپێکراوی خۆیان داوە و دەژڵێن لە پاش هەڵبژاردن چاوەڕێی خزمەت و بەجێگەیاندنی بەڵێنەکانی ئەو قوارە و کاندیدانە دەکەن. ببێنە سەر سنوقەکانی دەنگدان لەبەرەوەی خەڵک مافی خۆی یاری ئەکات لە ڕێم دەنگدانەوە. شتێکی گرنگە بە مەرجێ ئەوانەی کە میلەت ئەوێ بۆ من جێبەجێ بکەن. ئێمە تەنها بۆیە هەڵیانە بژێرین و متمانیان پێکەین، بۆیە ئەوانش متمانیان بە ئێمە بێ و چیمان پێویستە بۆمان جێبەجێکەن. بەشداریمان کرد و زۆر زۆر باشی بەڕێوە چوو، دەستخۆشی لە هەموو لایەکەکەم. هیوادارم تا کۆتایی هەروە بەهێمنی و بەسەلامەتی بەڕێوە بچێ. تۆ مافی خۆت بەدەزێنی، ئەم دەنگدانە زۆر لە ژیانی خۆت ئەگۆڕێ. لەبەر ئەوە زۆر زۆر گرنگەکە تۆ بێیتە سەر سنوخی دەنگدان ئەو کەسەی کە بە شایانی ئەزانی تۆ بەڕێوە بەرێت. سەرەڕای بوونی چەندین خروقات لەلایەن دەسەڵاتەوە هاوکات کەم و کورتیش لە تۆماری دەنگدەران و دۆزینەوەی ناوی هاوڵاتیاندا هەبوو، بەراورد بە هەڵبژاردنەکانی ڕابردوش کە هەردوو حزبی دەسەڵاتدار بە شێوازێکی ڕێکخراو ساختەکاریان ئەنجام داوە. تا یەک لا نەبوونەوەی ئەنجامی ئەم هەڵبژاردنەش ناتوانرێت بڕیار لەسەر پاکی و نەزیی هەڵبژاردنەکە بدرێت. ئیحسان سابیر، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.